کاتەتە باژاڕێن ئەمەش ڤیددیوەیەکی ترە ئەم جاریان ڤیددیۆکەمان جیاوازترە بێ واتە هیچ کۆبوونەوە شتێ نییە زۆربەی خۆشەویستان داوایان کردبوو کە کاتی مۆنتاژکردنەکە بیکەینە ڤیددیوەیەک جا لە کۆمنتەکان هاتبوو لەسەر ژەمە خەریکی ڤڵۆگی سین بەنامەی ئەدۆبیەکەیە کە بەکارهێنم ڤیددیۆکانمان زۆرە ئەگاتە دەوری 230 ڤیددیۆ ئاسانیە ئەمە بەس ئۆسمۆکە واتە تیارۆینەکە چەند گێگایە 90 گێگایە تۆ بڵێ 20 گێگا ئیتر ئەمە هینێکمان بۆ کردووە ڤڵۆگی سی زانی چی دەرەچێت و چی دەرناسێت کۆمپیوتەرەکەم تۆزە خاو بۆتەوە بۆیە مایکی زۆرە ڤیددیۆ شتی زۆری تیا ماوەتەوە They were snoozing me. I was dreaming about what food to eat. Why they sleeping? Why they snoozed on me? I was seizing opportunity. Now they don't know what to do with me. I keep going hard like I'm in puberty. Rebellions in my blood, there ain't no ruling me. Coming for the top, this is a mutiny. I want percentage, yeah. Put you in your mind like fucking Dennis, yeah. You never had a chance like an abortion. Broken, you don't wanna play with me to forfeit. Shit, took it to a place that never thought he could. Now the lone wolf is howling up in Bollywood. Now I got some confidence, they call me cocky. I'm a fucking tiger in the eye, I feel like Rocky. I am untouchable, I cannot fuck with you. I do not follow rules, makes me uncomfortable. I got all this passion and desire, force my path with the fire. Never passive, I acquire till I'm crashing your empire. They were sleeping, they were snooze on me. I was dreaming about what food to eat. Why they sleeping, why they snoozed on me? I was seizing opportunity. Now they don't know what to do with me. I keep going hard like I'm in puberty. Rebellions in my blood, there ain't no ruling me. Coming for the top, this is a mutiny. Don't know what to do with me. Why they snoozed on me? I was seizing opportunity. Now they don't know what to do with me. I keep going hard like I'm in puberty. Rebellions in my blood, there ain't no ruling me. Coming for the top, this is a mutiny. I want percentage, yeah. Put you in your mind like fucking Dennis, yeah. You never had a chance like an abortion. Broken, you don't wanna play with me to forfeit. Shit, took it to a place that never. هاوڕانی خۆشەویستم ئەمەش ئیدیتی کۆتایی ڤڵۆگی سی بوو کە ئەم شەوی دووشەمە تەواوم کرد لە دوایی 5 ڕۆژ شەر نییە 5 ڕۆژە خەریکی ئەمە بووم ئەتر چوونە دەرەوەم بۆ ئیشم بووە بەڵام زۆرینەی کاتەکانم دامناوە بۆ ئەم بەڵام ئیشەکە ناڵێم ڤیددیۆکەینی کۆمە و مهمەوە شاتە بەڵام ئیشی شارم جیا کردو کۆتان ئەیبینی کە چییە و چی نییە
لە یوتیوب چاوەڕێ بن لەم دووشەوەیە لە سناپچات ئەیانوت یا لە دیسکۆردا نامیانە بۆ ناردم ئەیانوت کاکە بڵۆگەکانی تۆ بۆ ئەو نەکاتی پێچێت تا ئەپلۆدیەکەی یا تەواویەکەی منیش ئەتوانم بەعینەن ئێوارە ڤیدیۆکە دانێم و بەڵام چ ڤیدیۆیەک باوەڕ ناکەم سەیری 5 دقیقەی یا سەیری 3 دقیقەی یەکسە بێزارە بیت و جێ ئەگەر پێتان خۆش بوو هەموو کاتی مۆنتاژکردنەکان ئاوار ڕیکۆردکەین لە کۆمنت تا بینویسن و لایکی پیجەکەم بکەن و لایکی ئەم پۆستەش بۆیە زۆر بێ ئەکتیڤم ماوەیە هەروە لە دیسکۆردیشە لەگەڵم بن مە دیسکۆردەکەمە لینکەکەی دانێم جوینکان شتێکی خۆش ئەتر شەوانای لێرە لایڤەکەینەوە ئەمە گروپەکانی سلێمانی ماتۆر پاسکیل سیار ئەمریکیەکان شتی شازە لینکی ئەویش دانێم و جوینکەن ئێمە پێ خۆشحاڵە بین ئەتر ئەم جاراڵین تا ڤیدیۆیەکی تر و ئیدیتێکی تر خواتان